ئیجرائات بەرامبەر خاوەنی بەنزینخانەکە، بەرامبەر ئەو کەسەی ئەو ڕیکلامەشی کردووە ئەنجام دەدرێ بە پێی یاسا. تەبعەن دوێنێ شەو ئێمە ئەو گرتە ڤیدیۆیەمان بە دەست گەیشت، بەدواداچوونەکانی خۆمان هەر دوای بینینی ئەو گرتە ڤیدیۆیە دەست پێ کرد، ئەمڕۆ ئەو شوێنە دەستنیشان کرا کە زاندرا چ وێستگەیەکە چ بەنزینخانەیەکە، بڕیاری ئەوەمان دەرکرد کەوا ئەو شوێنە دابخرێتن، هەروەها ئەو کەسەی کەوا ئەو گرتە ڤیدیۆیەی تۆمار کردووە یاخود بەو کارە هەڵساوە ئەو ڕیکلامەی ئەنجام داوە کە ئافرەتێکە کەیسێکی یاسایی دەکەینەوە و ڕەوانەی دادگا دەکەین بۆ ئەوەی بەپێی یاسا مامەڵەی لەگەڵ بکرێتن لەبەر ئەوەی ئەوەی بینیمان بەزاندنی هەموو سنوورێکە ئەو جۆرە ڕیکلامەش بۆ هیچ کاڵایەک بۆ هیچ شتێک ڕێگە پێدراو نییە. هاوڵاتیان دڵنیا دەکەینەوە کەوا ئیجرائات بەرامبەر خاوەنی بەنزینخانەکە، بەرامبەر ئەو کەسەی ئەو ڕیکلامەشی کردووە ئەنجام دەدرێ بە پێی یاسا. ئێمە پۆلیسمان ڕاسپاردووە لەگەڵ لیژنەکانی تر بۆ ئەوەی کاری پێویست ئەنجام بدەن. ئێمە لە ڕێگای سەرۆکایەتی داواکاری گشتییەوە ڕەوانەی دادگا دەکەین بۆ ئەوەی دادگا بە کاری خۆی هەڵبستی و بە دڵنیاییەوە ئەو کارەی کە ئەنجامی داوە کارێکی یاسایی نییە، کارێکە هەموو سنوورەکانی بەزاندووە و ئەو جۆرە ڕیکلامانە ڕێگەپێدراو نییە.